ئاگام لێوە لێوە بانگتە کردمە تێ بڵێی چی؟ مردن ئەوەتان یاپراخ خوارد وەرن کەباب خۆن گۆشت خۆن جگەر ئەو هەموو خواردنە خۆشە هەر یاپراخ هەر یاپراخ بێتاقە نەبوون وەرن لە کەوابە بەرخەیەمە تاقیکەنەوە. کەوابەکەتان تا چەند بە تام و چێژە؟ وەڵاهی ئەو پرسیارێکی قورسە بەس هەتا بڵێ زۆر خەڵکەکە خۆیان شایەتیەوە بن ئێمە کەوابمان چۆنە ئێمە کەوابەکانمان بەرخە جۆرەکە بەکار نایەنین قیمەکانمان هەمووی تازە و فرێشە بە تازەی شتەکانمان یەنین بەرخ بەکارێنین جا ئەوەنە هەر یاپراخ مەخۆن بەخوا باش نییە. چی فیستیڤاڵ هەر یاپراخە ها؟ چی هەر لە ماڵیش هەر یاپراخە کاکە هیچ نەبێ لە فیستیڤاڵەکان کەباب خۆن و لە ماڵەوە یاپراخ بخۆن بەدڵی خۆتان ئا لێرەش کاکە کەباب خۆن ئەو ئەو گۆشتە تاقیکەنەوە. نهێنی تام و چێژی کەباب لە چیایە؟ وەڵاهی نهێنیەکەی چییە ئەو دەساوەکەی اینجا قیمەکەی بەجی بۆنە قیمەکردنەکەی زلام بۆ زلام فەرقەکە ئەگەر هەمان شتیش بێ هەیە دەستاوی خۆشترە هەیە دەستاوی خۆش نییە تر ئەنوع نەفرەکان فەرقەکە بەڵام زیاتر حەقیانەت بێ لێزانین و شارەزاییە من بە خۆم لە مناڵیەوە خەریکم بۆنە ستافەکەمان هەمووی هەمووی بۆنە بلانی کەمەوە 10 ساڵە خەریکن من هەرە کەمەکەیانم کە ئەوەنە خەریک بم تر ئەو دەستاوەکەیە. لە ماوەی دەقەیەکا چەند شیش کەباب لێ دێ؟ وەڵاهی تاقیم نەکردۆتەوە بەس ئیتر بە پێی ئیشەکەمانە هەتا سەرعتر بێ ئەتوانین خۆمان سەرعتر کەین بۆی. چەند ساڵە وەسای کەبابی؟ وەڵاهی وەک وەستا ئەوەنە نابێ وەستام بەس وەک ئیشکردن زۆر دەمێکە لە مناڵیەوە هەر لە چکۆلەوە خەریکی کەبابین سوپاس بۆ خوا دەمێکە خەریکی کەبابەکەین. کەبابەکەتان نەگۆڕا هەر تام و چێژی جارانە؟ کەبابەکەی وەک 79 ماوە. وەستاکەم هەموو جارێک کە تاقی ناکاتەوە ئەیخوات وەستای گەورەمان تا ئەو ئەلێرە نییە لقێکی ترمانەیە جارێک تاقیەکاتەوە لێ ڕێک تامی کەوابەکەی زوێک من مناڵم ئەم خوارد.